سوور و سپی و ناسکە وەک چوو زەرە ڕێواز، ئاودار و تەڕ و تازەیە کوڵمەی وەکو گێلاس. ئەندامی لەتیفی چ بڵێم عەینی بلورە، بۆی عەتری هەناسە و مەمکی کەللە دەکا کاس. خاڵی حەبەشی قرچە دەخاتە دڵی عاشق، شمشێری برۆی سینە دەکا شەق وەکو ئەڵماس. حەسرەت زەدەی عاشقی شەیدایە جەماڵی، مەحفوظی بکەی ڕەبی منە الجینەتی وەالناس. لەو سوورەتە مەهپەیکەرە، لەو سەروە ڕەوانە، لەو زوڵفە سیامارە کە ئەو گەنجە دەکا پاس. موڵکی عەجەم و ڕۆمە بەهای بۆسەی لێوی، دەیکەم بە فیدای یەک نیگەهی مامش و بڵباس. تاهیر سەری تەسلیمە لەبەر خاکی بەری پێت، دایناوە ئیتر حەیفە مەکە بەس یە قسە و باس. دنیا کە هەموو لەحزە بە مەعشوقی کەسێکە، بنوارە کە چەند قەحبە چ کۆنە تەرەسێکە. تێفکرە وەکو کەلبی نیهان گیری زەمانە، ئەبنائی جیهان یەک بەیەکی سەگ مەگەسێکە. عالەم هەموو وەک تەیرە تەمەعدانە ئەمەل داو، سەیادی ئەجەل ساحەتی دنیا قەفەسێکە. لەم حوزرەی شەشگۆشە کەڕی مەعبەری عامە، یا ڕەب چی هەرکەس بە هەوا و هەوەسێکە. سەد قافڵە ڕابرد و ئەتۆ غافڵی ئەی دڵ، گوێ بگرە لە هەر لایێ کەناڵی جەڕەسێکە. شادی و خەم و ئەندوو چییە ڕەنج و ئەلیمە، ئیقبال و زەواڵیش بەخوا هەر نەفەسێکە. تاهیر مەبە ئازوردە زەمان عادەتی جەورە، دنیا کە هەموو ڕۆژێ ژنی بول هەوەسێکە. فەسلی خەزانی هیجرە ڕەسمی زەمانی دوونە، دەردی فیراقی یاران تەقدیری کافونونە. دنیایە ڕەسمی وایە بەزمی وەکو بەڵایە، عەیشی هەموو جەفایە بادە بە ڕەنگی خوونە. گوڵە ڕەفیقی خارە شەرابە پڕخومارە، گەنجە ئەنیسیمارە بەو بۆنەوە بەبوونە. بێزارە تەن لە هیجران چاویش پڕە لە گریان، چ بکەم عەلاجی قوربان دڵ عاجز و زەبوونە. مەیلی فیراقی ناری دنیا وەهایە کاری، ئەم چەرخە پڕ لە شوورە ئەرکانی واژگوونە. شیرینە وەسڵی یاران چونکە دەگاتە هیجران، نازانی ڕۆحم ئەمما چەند تاڵ و ترش و توونە. لەژێر خەما مەوێستە فەرم و دەستت بهێنە، خزمانی شادمانە تاهیر مات و زەبوونە. دڵ نەخۆشی دەردی هیجرە جانی جانانم وەرە، لەدلەتە جەرگ و هەناوم ماهی تابانم وەرە. عیلەتی دەرد و شەفاکەم وا بەلێوی شەکرت، مایەی ژین و حەیاتم دەرد و دەرمانم وەرە. سەد شکر دووبارە جەژنە وەختی عەیش و شادیە، بۆ بەڵاگەردانی باڵات قۆچی قوربانم وەرە. دڵبەرەی قەت عەرعەرەی
بێڕەحمەکەی بەدبەختەکەم، دڵڕفێنەی شۆخەکەی بێعەهد و پەیمانم وەرە. نازەنینەی سوخمە ئاڵەی دیدە مەستەی کەچکولاه، گوڵ عوزارەی شۆخ و شەنگەی شاهی خوبانم وەرە. خانەوێرانم لە دووریت ڕەهزەنی ئیمان و دڵ، زینەتی بەزم و سرورم شەمعی دیوانم وەرە. چونکە سایی چەتری زوڵفت دوور لە فەرقی فەرقمە، سینە پڕخوێن و زووخاوم دڵ پەرێشانم وەرە. دوور لە باڵای نەو نەمامت زامی جەرگم تازەیە، وەک عەرەب سەد جار دەخیلەک زوو بە لوقمانم وەرە. کەس نییە سابت قەدەم وەک من لە داوی عەشقدا، بۆ سوپاهی غەمزەکانت مەردی مەیدانم وەرە. گەر دەپرسی حاڵەتی من بۆ فیراقت، پێ دەڵێم هەر وەکو تاهیر هەمیشە دیدەگریانم وەرە. دڵ لە هیجر دوا لە خەمدا، ماهی کەنعانم وەرە. زەخمە جەرگم بۆ فیراقت زوو بە لوقمانم وەرە. سەد تەبیب هات و عەلاجی ئەم برینانەی نەکرد، تۆ عەلاجی زەخمەکەم کە سا بە ئامانم وەرە. گەر دەزانیت چەند پەشێوە حاڵەکەم بۆ دیدەنت، سەد ئەوەندەی زوڵفەکانت دڵ پەرێشانم وەرە. لوتف و ناڵەی تۆ لە لای من هەردوو یەک ڕەحمەتە، کەعبەکە جنابێ لەبەر لۆمەی ڕەقیبانم وەرە. هەر کەسێ هات و بە تیری غەمزەکەت سەد پارە بوو، کەس نییە وەک من حەریفت مەردی مەیدانم وەرە. کافرە دەردی فیراقت وا لە جەرگم کاریە، سا بکە ڕەحمێ بە حاڵم ماهی تابانم وەرە. سەد کەڕەت ئیمڕۆ لە دووریت خوێن لە چاوم جاریە، غەرقی دەریای یەشتی خوێنم شەمسی خوبانم وەرە. گا دەگرێم گا دەسووتێم کاروبارم زاریە، زیوەری تاجی غەریبی شاهی خوبانم وەرە. سینە ناڵان هەر وەکو بولبول لە دووری گوڵشەنت، سا بە لوتفێ بمدوێنە جانی جانانم وەرە. بەس جەفا بنوێنە قوربان زوڵمی ناحەق چانیە، کافریش ڕەحمێ بەسە دەی دین و ئیمانم وەرە. سوورەتی باڵات بەدایم نەقشی قەلبی زارمە، هەر وەکو مەجنون لە عەشقت دیدەگریانم وەرە. دیدە مەستی شۆخ و شەنگی نازەنینی شارە زور، دڵڕفێنی جەمعی عالەم کەپچی کوهانم وەرە. دڵ لە دووریت پڕ لە خوێنە، شەمعی دیوانیە من هەر وەکو تاهیر هەمیشە سینە بریانم وەرە. عیلاجی دەردی عشقی خونچەی لێوی شەکەرباری، گوڵ و شەکەر دەبارێنێ بە حەقەت نوتقی گوفتاری. فەلەک زانی کە دەشتێ ڕەونەقی بازاڕی مانگ و خۆر، شکاندی پەنجەکەم تا من نەنووسم وەسفی ڕوخساری. بە غەمزەی نیم نیگاهی سەد دڵی بێچارە مەحبوسە، لە بابل خوێندوویە ئەفسوون دوو چاوی بێچوو عەیاری. بە شوعلەی شەمعی ڕوخساری دەسووتێ دڵ وەکو قەقنەس، وتم پەروانەیە یا ڕەب نییە وا بانگ و هاواری. وەکو یوسف ئەگەرچی
مشتری وەستاوە سەف دەرسەف وەکو تاهیر نییە ئەمڕۆ بە جان و دڵ خەریداری. مقدر گەر نەبێ ئاخر لە میهری ماڕوخانم چی، لە ناڵە ناڵی نیوەی شەو لە ئاهی بربەیانم چی. نیشانەی ئیفتیخاری من لە سینەم داخی هیجرانە، بڕۆ ئەی ناسحی مشفق لە ڕوتبە و یا نیشانم چی. غەرەز وابوو مقابل کەم لەگەڵ گوڵ ڕەنگی ڕوخسارت، وەگەر نەی بێ قەدی سەرود لە سەیری کوڵستانم چی. کە من میحرابیە برووی تۆ مەقامی سوزدەگاهم بێ، ئیتر وەک زاهیری خودین لە مەوعیدی جینانم چی. شەو مەغ ڕۆژی ڕووناکە لە شوعلەی ڕوومەتی ئاڵت، بڵێ یەک بارە باون بێ لە ماهی ئاسمانم چی. بەنەی ڕەنگی فەلەک جانە لە دڵما دەرنەچوو میرت، کە من یەک ڕەنگ و یەک نەوعم لە تەبدیلی زەمانم چی. بە من قەد نادرێ تەفسیری ئاياتی سەری کوڵمت، گرانە تاهیرا بۆ من لە تەعریف و بەیانم چی.